یاساکمان هەیە بە ناوی یاسای دەنەوەت. یاسای دەنەوەت ئەڵێ لە سەتا دەی ڕووداوەکان ئەو ڕووداوانن کە لە دەرەوەی توانا و هێز و دەسەڵاتی ئێمن لە سەتا نەوەتەکەی تری کاردانەوە و مامەڵی ئێمە بەرامبەر ڕووداوەکە. من ئێستا نمونەیەکی واقعی ژانی خۆمتان بۆ جارمەوە. طبعا ئەو کات کە لە کوردستان بووم، بەدوای کاوەیەک گەڕابووم کە زۆر تایبەت بوو، زۆر حەزم لێی بوو، کڕی بووم بە قیاس و ڕنگ و هەموو شتێکیم زۆر زۆر بەدڵ بوو. ڕۆژێک کاوەکەم لە ماڵەوە بەجێ هێشتە بوو، دایکم کاوەکە ئەهێنێت و بۆ ئەوەی بیشۆرێ. طبعاً عادەتی دایکم وایە بۆ پۆشاکی سپی هەندێ جار بۆ لێکردنەوەی لەکە فاست بەکارێنێ، بەبێ ئاگایی و بەنەزانی چەند دڵۆپە فاستێک بەر کاوەکە ئاکەوێ ڕەنگەکەی بە تەواوەتی ئەچێ ئەو دڵۆپانی کە بەری کەوتووە. دایکم ئەبینێت کە چەند دڵۆپێک بەرکاوەکە کەوتووە، ڕەنگەکەی ڕۆشتووە سپی بێتەوە، بە ناچاری لە فاستی هەڵەکێشە بۆی هەمووی بێ بە یەک ڕەنگ. کاوەکەی بە یەک جاری بوو بە سپی، دوایەوە شت بووی و داوی بە تەنافەکەیە. خوشکەکان بە بابەتیان زانی بوو، ئەلبەتە هەندێک قسەیان لەگەڵا کرد بوو. دایکم زۆر بێتاقەت بوو، زۆر دڵگران بوو، هەتا گریا بووش. لێرەوە سڵاو و ڕێز و درودم هەیە بۆ دایکم. دایکم باشترین دایکی دنیایە. ئیتر خوشکەکانم بە هەر شێوەیەک بێ دڵنەوەیان کرد بوو. دوو خوشکیشم هەیە باشترین خوشکن وەکو خوشکەکانی ئێوە. بەڵای من جوانترین خەڵاتێک کە خوا بیبەخشە بە خێزان کچی باشە. ڕۆشتمەوە بۆ ماڵەوە. تەمەن دایکم زۆر خەمی ئەوەی هەبوو کە من چ جۆرە کاردانەوەیەکم ئەبێ. کە ڕۆشتمەوە یەکسەر ئەو خوشکم کە چەند ساڵە لە خۆم گەورەتر بوو بۆ پەڕی ئەدەبەوە هاتە پێشە و وتی شتێکی ئاوا ڕوویاوە و دایکشم زۆر بێتاقەتە. من وشتم کاوەکە لەکوێیە؟ وتیان ئەوەتانە بە تەنافەکە هەڵوەستراوە. ڕۆشتم و سەیرم کرد، وتم نا، بەعکسەوە ڕەنگەکەی زۆر زۆر جوانە، من ئەم ڕەنگە بەدڵە. دایکم هاتە پێشەوە و بە خەمباری بەدڵی پڕەوە تۆ لە جان داوای لێبوردنەکەم نەبزانیوە. منیش باوەشم پیا کرد تونتون و دەستم کرد بە ماچکردنی، وتم هیچ شتێک ڕووی نەیاوە، ئەو کابۆیە ئێستا ڕەنگەکەی جوانە، من حەزم لەو ڕەنگەیە، شتێکی زۆر باشی کردووە. طبعا وش بوو بوویەوە ئاوا ڕێکم کرد بە خۆم و وتم زۆر زۆر جوانە، زۆر ڕێک پێکەم. لەبەرخاتری دڵی دایکیشم چەند جارێک من کاوەکەم لە پێ کرد، ئەمووتام ڕەنگە زۆر زۆر جوانە. ئێستا ڕووداوەکە وەکو شریتێک ئەجەڕینەوە و بە شەوەیەکی تر باسی ئەکەین. من ئەڕۆمەوە بۆ ماڵەوە. خوشەکەم دێت و پێم ئەڵێ شتێکی ئاوا ڕوویاوە. من زۆر زۆر تووڕە بم لە خوشەکەم، پیاڵم ئەی تۆ بۆچی هێشتێ دەستکاری کاوەکەی من بکات؟ تۆ نازانی دایکم فاست بەکارێنێ و ئەحتیمالە کاوەکەی من ئاوای لێبێت و خراپ ببێ. زۆر تووڕە بم لە خوشکەکەم. پاشان دایکم دێتە پێشەوە و ئەڵێ ڕۆڵە داوای لێبوردنەکەم. ئەڵم لێبوردنی چی؟ من چەندێکە بەدوای ئەو کابۆیە ئاگەڕم. تۆ نازانی ئەو کابۆیەم چەند حەز دێ بوو. من بەتایبەتی کڕیومە، دەستەکەم بە دەنگە دەنگ و ئەڵم تۆ هەر نازانی هیچ بکەیت و تۆ نازانی جل بشۆی بۆچی ئەیشۆیتی و وازی لێبێنایە خۆم ئەمشت و دەست بکرد بەم دەنگە دەنگە. لەو کاتەیە باوکم ئاهاتە ژوورەوە، ئاهاتە ماڵەوە و ئەیوت ئەوە چییە؟ ئەو دەنگە دەنگەت چییە؟ لەسەر چییە؟ من ئەموو شتێکی ئاوا هەیە و دایکم لێوەوە بەدەم گریانەوە. ئەڵێ بەخوا نەبزانیوە. باوکش مەڵێ دەچاو دەلات کابۆیە چییە؟ ئەم دەنگە دەنگەی بۆ چییە؟ من دووەڵامی باوکشم ئێمەوە، باوکم تۆڕە ئەبێت و پەلامارە شتێکم تێگرێ. ئەڵە بڕۆ دەرەوە لە ماڵە، ئەم دەنگە دەنگ و هەرایە بەرە دەرەوە. من ڕازیم نییە کەسێکی وەکو تۆ بێتە ماڵەوە. منیش بەو پەڕی بێتاقەتی و دڵتەنجیەوە لە ماڵ ئەچمە دەرەوە. سرفێک لە سارەکە ئایەم چونکە بێتاقەتم، تۆڕەم، ئەو پەڕی ئستریس و ناڕەحەتیم هەیە، پێێنێم بە سارەکە و بخێرایی ئەڕۆم. لەو کاتانەیە مناڵی یەکێک لە دراوسەکانمان یاریەکە نیەنە دەرەوە، خۆم ئەکێشم بە مناڵەکەیە. مناڵەکە زۆر بە خراپی برینارە بێ، دائەبەزم و مناڵەکە خەمە ناو سیارەوە و ئەیبەم بۆ خەستەخانە. لەوێ ماڵی مناڵەکە ئازانن دێن هەندێکیان پەلاماری منێن، ئەڵێن تۆ زۆر بە خێرایی لە کۆڵانەکە لێ و خوڕیوە. تەمەن قسەکەشان ڕاستە، چکە تاوانەکە منم نەبوو بەو خێرایی لێ بخوڕم. پاشانیش پۆلیس دێت و من دەستگیرەکەن لەبەرەوەی
بخراكي زور خراب لك والله انا كلم خريو من على كم زور بخرابي برينار كردو اگر نش بري او لا خست خانيه سيري كم بارزا روداويك كي سادا چون كردانه وكاني من دياريكا بو پاري خوشي طاب بي يعني بو پاري ناخوشي وخرابي طاب بي خوتان بينيتان او من على د 12 ساليكا لهلا بجي شهيد حوالکی من بلاو کرده و جنابشتان زورتان بینو تانه لزوربه میدیاکان شا بلاو بیاوه اچه با مزگوت پی اچه مالی باو چی بدوائی گرابن بطای بطی بطاقت بو بیتن باو چی که اچه بشوینیا طبعا شی شک حالا گریت و ای گریت منالکی باش شکن نچه بسری منالکیا او خوتان بینی تان که امری او کاتا ای خاتناو بیره چی شو لبطاقت یا نازانه چبکا طبعا دل نیام که باوکی استاز زوزر پشیمانه لوی که کردویتی عزیزان خوشویستان با همو من بوشوی بیرکینو امی که امی اصایی دا نوات باسی اکات او رو داوانه که رو این ایم بتوان بسن جکی فراوانو بو پری آرامیو معمالی لگلاب کن بشوی که حکیمانه با دل نیایی و بکمترین زرر که داره چین بپیشوانه و جاری و هیشتی که زور سادر رو ادا بلام کردانه وکانی ایمه انفعال و تقینه وکانی ایمه وای گوره اکن که کارساته که دلتزینی و تیار رو ادا هرگیز و هرگیز نخوامانو ندورو برکمان نتوانن لبیری بکن.